هەڵکشانی ڕێژەی نەشتەرگەری مناڵبوون لە نەخۆشخانە ئەهلیەکاندا فەرمانگەی تەندروستی سلێمانی ناچار کردووە بە دۆزینەوەی ڕێگە چارەیەک بۆ ئەوەی نەشتەرگەریەکان لە ڕێگەی لیژنەوە ئەنجام بدرێن. ڕێژەی ستاندارد و ڕێگە پێدراو بۆ نەشتەرگەری لە سەدا پانزە بۆ لە سەدا بیستە، بەڵام ڕێژەکە لە عێراق و هەرێمی کوردستان لە بەرزبوونەوەدایە. لە شاری سلێمانی گەیشتووەتە لە سەیا 46. داخە و ئەڵێم کە ڕێژەکەمان گەیشتووەتە لە حەدێکی ترسناکەوە لەلایەن منەظەمەکانی سەحەی عالەمی وەکو WHO لەگەڵ یونیسێفە، وەکو بڵێن گلۆپێکی سوورە کە خەڵک لەو ڕێژەیە لابە. ڕێژەکەمان گەیشتووەتە لە سەعات 46 لە شاری سلێمانی کە خۆی ئەمە بۆ خۆی ڕێژەیەکی زۆر مەترسیدارە. ئەو ڕێژەیە کە زیاد بووە لە نەخۆشخانە حکومیەکانە نییە، لە نەخۆشخانە ئەهلیەکان زیان کردووە. بگرە هەندێک نەخۆشخانەی ئەهلی هەیە ڕێژەی مناڵبوون بە نەشتەرگەری زۆر زۆر زیاترە لە شێوەی تەبیعییان. ئەتوانین بڵین هەر شێوەی تەبیعی تیانیە، بە سروشتی مناڵبوونی تیانیە، تەنها نەشتەرگەریە. نەشتەرگەری مناڵبوون بۆ ژنان لەگەڵ ئەوەی لە کاتی مناڵبووندا زۆر جار تووشی گرفتیان دەکات. بە وتەی پزیشکێک چەندین کاریگەری خراپی هەیە کە چەند ساڵێک دواتر ژنەکە درکی پێدەکات. هاوکات ئەو منداڵانەشی بە نەشتەرگەری لەدایک دەبن گرفتی تەندروستیان دەبێت. کردنی سیزەریان وەکو هەموو ئەمەلیاتێکی تر، وەکو هەموو شتێکی تر کە زیارۆیی تیاب کرێت، هەموو شتێک خراپی خۆی هەیە. بەداخەوە بەعزە جارێک هەندێک لایەنێک یا کەسانێک دەستی تێوەرێن ئەمە گوناحە و ئەمە لەبەر ئەوەی خێزانی شەهیدە یا پێشمەرگەیە یا لەبەر ئەوەی خزمی فلان کەسە ئەبێ بە ئەمەلیات بکرێت بێ ئەوەی هیچ هۆکارێکە بێ بۆ ئەوەی ئەمەلیات بکرێت. لە ڕاستی ئەمەلیاتیش خۆی مزعفاتی خۆی هەیە. مزعفاتەکانی ئەوەڵی ئەوەی لەوانەیە تووشی التهابات بێ، لەوانەیە تووشی نێنزیف بێ، لەوانەیە تووشی مەسەلەن لە کاتی بەنجەکە یا تووشی مشکلە ببێت. ئەمە بێژگە لەوەی ئەو دایکە مۆئەرەس ئەکا بۆی جاری دووەم و سێمیش بە ئەمەلیات ببێت. ئەو مناڵانی کە بە نەشتەرگەری لە دایکە بن کۆمەڵێک کێشە و مەشاکیلیان ڕەنگە تووش بێت، یەکێک لەوانە درەنگگریاندنی مناڵەکەیە. درەنگگریاندنی مناڵەکە بێتە هۆی درەنگ ئۆکسجین بۆ ڕۆیشتنی، باشتر نەبوونی وەزعی مناڵەکە، وەک لەوەی کە بە سروشتی لە دایکە بێت. کە بە سروشتی لە دایکە بێت دایکەکە ئازار ئەچێژێ، بەس لە هەمان کاتە مناڵەکەش ئازار ئەچێژێ، بۆیە کە لە دایکە بێ یەکسەر ئەگری. پزیشکانی پسپۆر و ژنان و مناڵبوون ئاماژە بۆ ئەوە دەکەن ئاستی هۆشیاری هاوڵاتیان کاریگەری کردوتە سەر بەرزبوونەوەی ڕێژەکە و بە پێویستی دەزانێت کاریگەریە خراپەکانی ئەو نەشتەرگریانە بخرێتە ڕوو کە ئاپێویست نین. لە کۆی 13 نەخۆشخانەی ئەهلی لە ناو شاری سلێمانی زۆرترین نەشتەرگەری بە بێدیاری کردنی لەلایەن لیژنەوە ئەنجام دەدرێت. سانیا کەریمی، KNN سلێمانی.